بۆ دڵنیایی هیچ دڵنیاییەک تو نەتوانە لە هێزەکە سەربازی وەرگرە. ئەندامێکی نوێنەرایەتی کانتۆنەکانی ڕۆژئاوا لە هەرێمی کوردستان وردەکاری لە یەکنزیکبوونەوەی هێزەکانی سووریای دیموکرات و سوپای سووریا بە نێوەندگیری ڕووسیا بۆ پەیام ئاشکرا دەکات و دەڵێت ئەوەی کە واژۆ کراوە ڕێکەوتن نییە و تەنها لێکتێگەیشتنێکی سەرەتایی و سەربازی و ناچارییە بۆ وەستاندنی جەنگ. فەتحوڵا حوسێن ئەندامی نوێنەرایەتی کانتۆنەکانی ڕۆژئاوا لە هەرێمی کوردستان وتیشی، ئەگەر جەنگ وەستا و تەواوی سەربازە دیاریکراوەکانی سوپای سووریا لەسەر سنوورەکان جێگیر بوون، پاش چوار ڕۆژی دیکە شاندێکی باڵای سیاسیی هێزەکانی سووریای دیموکرات بۆ گەشتنە ڕێککەوتنێکی درێژخایەن دەگەنە دیمەشقی پایتەخت و لەگەڵ گەورە بەرپرسانی حکومەتی سووریا کۆدەبنەوە. یان بەڕاستی ئەمە لە تێگەشتنەکەی بە پەلەیە سەربازی تەنیایە ئەو ژێ بە ناوێ بێنکاریە و سەرپەرشتیە هێزên سەربازی رووسی بوون قاعدە حەمێمیمی لەشکری رووسی لە ناو سووریا لێ تێگەشتنەکە پەلەیە بۆ ئەم بتوانی بن یەکسەر شەڕی تورکیا ئێریشێن دەولەتە تورک لەسەر سینۆری سووریا بوەستینن تا ئیستا زیاتر لە 130 هەزار کەس پەنابەر بوونە ڕۆژانە بمبەباران و تۆپباران سەر خەڵکی سیڤیل دەبێن لە قامشلۆ لە درباسیە لە سەرێکانیە لە گرێ سپی لە دێریک لە کۆبانێ لەبەر ئەوە ئەمان لێ تێگەشتنە کە بە پەلە ئێمە ئەتوانی بن تاقە تەنیا شەر بوەستینن ئەم شەرە ئەگەر هات و وەستان ئێمە دوای چار ڕۆژ لەگەل حکوومەتی دیمەش سەر ئاستەکی بالا دادنیشن و هەر ناو دیمەش پایتەختی سووریا دانیشن بۆ ئێمە جالێ رێکەفتنەکە سیاسی بینی هەردوو هێزی سەرەکی ناو سووریا بکەن کە ئەو ژێ هێزی حکوومەتە سووریایە و هێزە سووریا دیموکراتیکە ئەتوانی بن سینۆر بپارێزن ناو شارەکان بپارێزن تا چارەسەریە سیاسی وفقە تەوافقی ناودەولەتی بێتە پێش. فەتحوڵا حوسێنی باسی لە بڵاوبوونەوەی هێزەکانی سوپای سووریا لەسەر سنووری ناوچە کوردییەکان کرد و ژمارەشیانی بە دە تا 15 هەزار سەرباز خەمڵاند. هێزەکانی سوپای سووریای سەر بە رژیم گەشتنە شاری تلتەمر و دوای گەشتنە شاری سەرێکانی ئیستا ژی برێگاوانە بۆ شاری کۆبانێ و پێش ئەوژی لە شاری منبج بەلاو بوونەتەوە بەڵام چاوەڕێ دەکرد لە ئیستا تا چەند ساعەتێ دەهاتوو لەسەر سینۆر بێنی دێریک قامشلۆ دەرباسیە سەرێکانی لەوێ بەلاو ببنەوە بینی 10,000 تا 15,000 لەشکری سووریان. ناوبراو سوپاسی سەرجەم هێزە کوردیەکانی باشووری کوردستانی کرد کە هەڵوێستی کوردانەیان هەبووە و داواشی لە پەرلەمانی کوردستان کرد کە کۆبوونەوەیەکی فەڕمی تایبەت بەم پرسە ئەنجام بدات. لەبەر ئەوە ئێمە پێویستیمان بە هەیە کە بڕیارێکی فەرمی باش جدی لە پەرلەمانی کوردستان دەربچێت لەبەر ئەو پەرلەمانی کوردستان ژی تەمسیلی هەموو حزبەکانی سیاسی کوردستانی دکە و هەر ئەوە سەر ئاستی حکوومەت ژیان و هەموو هەولەکانی خۆ بکنەگەر کە ئەتوانی بن گەڕێکی لەگەڵ ڕایدارên تورکیا ژی قسەیەکی وان هەبە لەبەر پەیوەندیەوان باشە لەگەل دەولەتە تورکیا ئەتوانی بن وەزعی ئینسانی وەزعی سیاسی وەزعی مرۆیی ناو ڕۆژئاوای کوردستان بگینە ڕایدارن ئەو وڵاتە. بەپێی لێکتێگەیشتنە سەربازییە سەرەتاییە ناچارییەکەی نێوان هەسەدە و سوپای سووریا، هێزەکانی سووریای دیموکرات کە لە ئێستادا ژمارەیان 70,000 شەڕڤانە، ناوەکانیان بۆ هێزەکانی سووریای هاوبەش دەگۆڕێت، واتە بەشێک دەبێت لە سوپای سووریا، بەڵام خاوەنی سەرکردایەتی و تایبەتمەندی خۆی دەبێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.